هیچ سەرەتاوی ویسە هەفەیەکە واحدیان پێ بردووە؟ بەڵێ، سارەکە دزرا و سیستەمی جی پی ئێسەکەی دەرهێناوە. ناتوانین چاودێری بکەین. هەواڵێکی چۆنە؟ هەواڵێکی باشە نێکاکە؟ باشە باشە، لەسەر خۆ ببراکەم، لەسەر خۆ بە ئەوە تیوار لە شوێنەکەوە دەرەکەوێ. والله من هیچ امیدێکم بۆ واحید و ئەوان نیە. جەوهەر ئەگەر ئەو جەوهەرە بێت کە ئێمە ئیناسین، چی پێویست بێت لێی وەرەگرێت و دواتر ئەیکوژێ. باشە، ئەمە چەندەم جارە؟ ئەو هەتیوە کردوێتی بە قەسابخانە. ئەویش کۆتایی پێ یەکچم، کەس ناتوانێ ئەو هەموو خوێنە لە ئاستۆ بگرێت. مراد ناونیشانێک هەیە، خانووەکە لە ئەستەنبوڵا کە واحید بەکارهێناوە، وا دیارە ماڵی براکەیەتی. ماڵی سەلاح هەلبەکرییە لە باغلارە. نووسیومە بڕۆی. خێرا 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 خێرا، ئایلین بە بابا ڕەزاش بڵێ دەی. باشە. چایشی تر تا بۆ باکە فەرمان دەڕەزا. نا سەلیم، سپاس. خۆمان لە دادگا زۆر چاوەڕێمان کرد. ئەم ڕۆژە ویشەکەی خۆشمان دوا کەوتین. هاوڕێیانی شەکەن باوکە، دەیتی تۆچە لەسەر خۆمە. ڕێگە ئەو قسەیە بوو کە پێویست بوو بۆ منی بڵێ. فەرموو فەرماندە. فەرمون گەورە. سپاس گوڕم. بەڵێ، ئیپێک دوروجان لەدایک بوو 1982. هەر خەڵەتانن، قەرزاری، کاری ساختە، هەر خەڵەتاندن. ئەو هەموو ئیشەی کردووە؟ پێشتر بۆچی بیرتان لەوە نەکردەوە کە سەیری ئەمە بکەن؟ ئێمە سوزانی باوکە، بۆ وەرکەزاتە لامان قابیل بڕۆین لەپرسینەوەی لەگەڵا بکەین. بۆ خۆتان بینیتان، ئەو قسە بە ئێوە چەندین جار ئەو کارانەی کردووە. هێشتا چەند دەعوایەکی تریشی لەسرە. هەموو دەعواکان لەو کەسانەوە هاتووە کە پەیوەندیان لەگەڵ ئەم قسە بەستووە و هەمووی دۆستی خۆشی هەیە. سوپاس سەلیم، زۆر سوودی هەبێ بۆمان. زۆر سوپاس. ئەگەر پێویستان بە یارمەتی هەبوو ئاگادارم بکەنەوە گەورەم. بەشی تاوان لە خزمەتی ئێوە. سوپاس سەلیم، زۆر سوپاس. سوپاس دەکەین، زۆر سوپاس. داخێر بن، خۆتان لەگەڵ. جەوهەرێکی بەڵا بەسەرمانوێ لە لایشگۆ خەریکی سووریەکانین. ئێستاش ئەمە مالێ پەیا بوو. با کەمێک عاقڵ بنی تر باوکە، تا ڕوودایە بڕوونیە. باشە، تۆ مێردی ئەو قسە نیت؟ پیاو نابێ سەیری بکا بزانێ ئەم قسە هاوڕێی کێ و کێ نیە. باوکە، ئاخر شتەکە جوانە بوو پنار. باشە، ئەبێ بە بنا بڵی چی؟ ئیشێک لەگە کەسێک داناوە، ئەی نابێ لە کونوی بۆ بکات. ئەو قسەش ئیپێک چیە؟ ئەویش ئیشی خۆی بەباشی کردووە. لە ماڵەوە دەست بۆ شینی بەر پۆلیس یەکەوێ سەرەرای ئەوەش خۆی ئیشی کردووە و بە کەسی نەوتووە. باشە باوکە، باشە. ئێستا لێرە ناونیشانێکی دریتیایە. ناونیشانی ئەو کاتەی کاوەسەری بووە. لەگە مێردە کۆنەکەی نیادکایە هێشتا لەمان ناونیشانە ژی. بڕۆ ئەو مێردە کۆنەی بدۆزەرەوە دەی. پێش ئێوارە میشە تەواو بکە، تێگەشتی؟ منیش مەخەنە ناوە میشۆ، تێگەشتی؟ خۆتان جەوی منتان تێگاوە، دەی دەی بڕێکەوە. ئادێ وەربزانم شەرە کوڕەکەی خۆم. باجە و خۆش بکە لە باخچەکەیە گوڵ بۆ خۆمان دروستەکەین. باشە فامی؟ باوکو کوڕ بە یەکو یاریەکەین لە باخکەی ماڵی خۆمانە یاریەکەین لە حەلەب بەدڵدا. دووبارە ئەگەڕێینەوە بۆ ماڵەوە؟ قسمەتە کوڕم، قسمەتە. بیری شوێنەکەی خۆمانەکەی؟ بیریەکەم. بیکەرەوە، بیکەرەوە، بیکەرەوە. وەرە فامی، بزوڵی ملێشکێنم، تێگەیشتی؟ بەی شوێ دەنگێنێ، باشە؟ دای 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 جەوهەر، بیکەرەوە، بیکەرەوە، بیکەرەوە. وەرە فامی، بزوڵی ملێشکێنم، تێگەیشتی؟ بەی شوێ دەنگێنێ، باشە؟ دای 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 جەوهەر، کوڕەکە لەکوێیە؟ لە دەرەوەیە. چوو یاری بکە. کارێکی باشی کردووە. هاتووم سەرە خۆشی و لەفن ساڵە. ئەم بەیانییە براکە و ژیانی لەدەستدا. خۆتان خۆش بن. ئابگرە، دەست خۆش. بەخێر بێ قوربان.
هرچی که بیا پیت آلم جوهر سویه نخو با این شانسه هیتره های کره ها؟ دی بله پرکان چیان لیاو؟ لیان سندم براکم چه؟ هاتیو یک بو هرچوان یک بیا هاتو منی دوزیو او هاتیوه هیز نوشتی نیا؟ نای بشیر بو بشیر نزبیلی بشیر نزیبلی ها ادی وصفه کن بابکا؟ بالا برس اسمر ریشن کمی قلو مسعود نان من خورد دواتر زور پرسیاری لیه کردم هستم و روشتی دواتر چون با نخوشخانه با بینی براکم لیوی که حتما در سوایی تکسی ببم اون بینی نیه سوایی تکسی که مو تکسی که بره کرد ایتر لیوی تیری تی هلام گورم